بەخێربێنەوە بۆ KBO Recaps، ئەمجارەشیان زنجیرەیەکی زۆر نایابمان بۆ ئامادە کردوون، بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. زنجیرەکە لە شارۆچکەیەکی بچووکەوە دەست پێ دەکات و دەبینین شێرف بۆید ئێواران بە شەقامەکاندا دەڕوات و زەنگێک لێ دەدات. بە بیستنی زەنگەکە خەڵکی شارۆچکەکە دەست دەکەن بە داخستنی شوێنەکان پێش تاریک بوون و بەرەو ماڵەکانیان دەڕۆن. هەروەها دەبینین کە جۆرێک لە کە دەرگای هەموو بینایەکی شارۆچکەکەدا هەڵواسراوە. فرانک یەکێک لە دانیشتوانی شارۆچکەکەیە کە سەرخۆش بوو و ناتوانێت پێش تاریکبوون بگەڕێتەوە ماڵەوە. دەبینین هاوسەرەکەی پەنجەرەی ماڵەکە دادەخات، لەو کاتەدا کچەکەی گوێی لە کەسێک دەبێت لە پەنجەرەکەوە کاتێک سەیری دەکات ژنێکی پیر دەبینێت کە خۆی وەکو داپیرەی پیشان دەدات و داوای لێدەکات ڕێگەی پێبدات بێتە ژوورەوە. پێش ئەوەی دایکی بتوانێت ڕێگری لێبکات، مێگان پەنجەرەکە دەکاتەوە و دڕندەیەک هێرش دەکاتە سەریان. بەیانی دواتر، کاتێک فڕانک دەگەڕێتەوە ماڵەوە، شێریف بۆید لێی توڕە دەبێت لەبەر ئەوەی پەنجەرەکانی بە بزمار دانەخستووە و بۆمان دەردەکەوێت کە هەریەکە لە کچەکەی و هاوسەرەکەی بە شێوەیەکی دڕندانە کوژراون. پاشان خێزانی مایوس دەبینین کە بە ئۆتۆمبێلە بارهەڵگرەکانیان بە دەرەوەی شاردا دەڕۆن و لە ڕێگادا تووشی دارێکی گەورە دەبن کە لەسەر ڕێگاکە کەوتووە، ناچاریان دەکات لابدەن و دوای ئەوە خۆیان لە شارۆچکەکەیەوە دەبیننەوە کە پێشتر بینیمان. شێریف بۆید بە جیم دەڵێت کە پێویستە بە ڕێگاکەدا بڕۆن بۆ ئەوەی بگەنە سەر ڕێگای خێرا. جیم بە ئۆتۆمبێلەکە بە ڕێگاکەدا دەڕوات، بەڵام دەبینێت دووبارە گەڕاونەتەوە ناو شارۆچکەکە. تابێثای هاوسەری پێی وایە کە ڕەنگە لادانێک هەبووبێت و نەیانبینیبێت، هەر بۆیە جار لە دوای جار دەڕۆن و لە کۆتاییدا هەر خۆیان لە شارۆچکەکە دەبیننەوە. جیم بێزار دەبێت و بڕیار دەدات بە ڕێگای پێچەوانە بگرێتەوە. لەو کاتەدا شێریف لەگەڵ کێنی جێگیری خۆیان ئامادە دەکەن بۆ ئەوەی بیانوەستێنن. هەر بۆیە کۆمەڵێک بزمار لەسەر ڕێگەکە دادەنێن، بەڵام پێش ئەوەی خێزانی ماتیوس بتوانن جارێکی تر بگەڕێنەوە شارەکە، ڕووبەڕووی ئۆتۆمبێلێکی تر دەبنەوە لەسەر ڕێگاکە کە بە خێرایەکی زۆر دەڕوات. لە ڕێگاکە دەردەچن و دەکەونە خوارەوە. شۆفێری ئۆتۆمبێلەکە دەتوانێت بگاتە شارۆچکەکە بۆ ئەوەی داوای یارمەتی بکات. بۆید بەرەو شوێنی ڕووداوەکە دەڕوات لە کاتێکدا بە کێنی دەڵێت کە بە یارمەتییەوە بگاتە ئەوێ، چونکە پێویستە پەلە بکەن و ئەوەندەی نەماوە تاریک ببێت. کاتێک بۆید دەگاتە ئەوێ، بۆی دەردەکەوێت کە سەرنشینێکی دیکە لەناو ئۆتۆمبێلەکەدا هەبووە و تەواو سەرخۆشە. لەنێو بارهەڵگرەکەشدا جیم گیر بووە و تابێتا لە هۆش خۆی چووە. جوڵی کچیان سەلامەتە، بەڵام ئیثای کوڕیان قاچی کون بووە. بۆید جوڵی دەردەهێنێت. لەو کاتەدا کێنی لەگەڵ کرێستی دکتۆری شارۆچکەکە و باوکە کاتری قەشە و ئێڵسی کوڕی بۆید دەگەنە ئەوێ. دەتوانن تابێتاش دەربهێنن، بەڵام بەهۆی گیربوونی قاچی ئیثان ئەستەمە بتوانن پێش تاریکبوون دەریبهێنن. بۆید خێزانی ماتیوس ڕازی دەکات جیا ببنەوە و پێیان دەڵێت کە دەبێت پێش تاریکبوون لە ژوورەوە بن. لەو کاتەی کێنی لەگەڵ ئەو گروپەدا دەگەڕێتەوە، ئەو بزمارانەی بیر چووە کە پێشتر دایان نابوو. بەو شێوەیە ئۆتۆمبێلەکەیان پەکی دەکەوێت و ناچار دەبن بە پێ ڕابکەن. بە زەحمەت دەتوانن بگەنە ماڵە گشتیەکە. لەو کاتەشدا بۆید لەگەڵ جیم و کریستی لە بارهەڵگرەکەدا خۆیان شاردووەتەوە و کریستی کار لەسەر قاچی ئیثان دەکات. لەگەڵ شەودا هاتن، جیم گوێی لە خەڵک دەبێت کە لە دەرەوە بانگی دەکەن. بۆید پێی دەڵێت کە ئەوانە مرۆڤ نین، بەڵکو هەریمەنێکی شێوە گۆڕاون کە بە خۆشی خۆیان ڕاویان دەکەن و دەیانەوێت ڕێگەیان پێبدات بێنە ژوورەوە. بەڵام تا ئەو کاتەی ئەو بەردە ئەفسانەییەکەی کە لەوێ دانراوە هەڵواسرابێت، ناتوانن بێنە ژوورەوە. دەگەڕێینەوە بۆ ماڵە گشتییەکە. دەبینین تابێثا، جوڵی و جەیدی بێهۆش جیا دەکرێنەوە و دەبەسترێنەوە. دۆنا، سەرۆکی ماڵە گشتییەکە بە تابێثا دەڵێت کە ئەمە پرۆتۆکۆڵی ئەوانە بۆ یەکەم شەو، بە مەبەستی دڵنیابوون لە سەلامەتی هەمووان. بۆی باس دەکات کەوا ئەو دارە کەوتووەی سەر ڕێگاکە هەموویانی هێناوەتە ناو شارۆچکەکە و هیچ ڕێگەیەکی دەربازبوونیشیان نییە. بەو شێوەیەش لە شارۆچکەکەدا گیریان خواردووە. جگە لەوەش باسی ئەو هەیمەنە شێوە گۆڕاوانەی بۆ دەکات کە لە شەودا دێنە دەرەوە بۆ ڕاوکردن. وە دەڵێت بۆید بەردێکی نهێنی دۆزیوەتەوە کە بە پارێزراوی دەیانهێڵێتەوە و وەک قەڵغانێک کار دەکات. لەو کاتەدا جوڵی زۆر دەترسێت کاتێک یەکێک لە ڕزگاربووەکانی شارۆچکەکە دەبینێت بە ناوی ڤیکتۆر. فاتیمە بە ترساوی دەبینێت، هەر بۆیە ئازادی دەکات و تابلۆکانی ئێڵسی پیشان دەدات بۆ ئەوەی هەست بە ئاسوودەیی بکات. لە لایەکی ترەوە لە کلینیکی شارۆچکەکە، سارا چاودێری تۆبی شۆفێری ئۆتۆمبێلە دەکات کە بووە هۆی ڕووداوەکە، بەڵام سارا گوێ لە چەند دەنگێک دەبێت لە مێشکیدا. تۆبی دەکوژێت و دەرگاکە دەکاتەوە و ڕێگە بە ئەهریمەنەکان دەدات بێنە ژوورەوە. دواتر بە براکەی دەڵێت کە ئەو کارەی کردووە لەبەر ئەوەی دەنگێک پێی وتووە کە ئەوە بکات و دڵنیای کردووەتەوە کە ئەگەر ئەو کارە بکات دەتوانن شارۆچکەکە بەجێبهێڵن و بگەڕێنەوە ماڵەوە. لەگەڵ هەڵهاتنی ڕۆژدا، خێزانی ماتیوس بەیەک دەگەنەوە و بە شێوەیەکی کاتی دەچنە ماڵە گشتییەکە. لە ماڵە گشتییەکەدا، بۆمان دەردەکەوێت کە ئیتان دەتوانێت کوڕێکی نهێنی لە دەرەوەی پەنجەرەکەیەوە ببینێت کە جلێکی سپی لەبەردایە. لە کاتێکدا کێنی دەگاتە کلینیکەکە، دەرگاکەی بە کراوەیی دەبینێت. کاتێک دەچێتە ژوورەوە بۆی دەردەکەوێت کە باوکی و ئەوانی تر لەلایەن ئەهریمەنەکانەوە کوژراون. باوکە کاتری جیم و تابێثا دەبات بۆ گەڕان بەناو شارۆچکەکەدا و بۆیان ڕوون دەکاتەوە کە ڕێوڕەسمی داهاتوو چانسی ئەوەیان دەبێت کە بڕیار بدەن لە نێوان ژیان لە ماڵە گشتیەکەدا یاخود گواستنەوە بۆ خانوویەکی تایبەت لە شارۆچکەکەدا. لە کاتێکدا بەناو شارۆچکەکەدا تێدەپەڕن تووشی شتێکی سەیر دەبن و باوکە کاتری پێیان دەڵێت کە ئەوە تاکە جۆری سزای ئەوانە لە شارۆچکەکەدا کە تاوانبارەکە شەوێک زیندانی دەکرێت و بۆ ئەهریمەنەکان بەجێدەهێڵدرێت. هەروەها لەوانەیە ئەمشەو بۆ یەکەم جار بەکاربهێنن بۆ سزادانی فرانک، چونکە کەمتەرخەمیەکەی بووەتە هۆی مردنی خێزانەکەی. بۆید ئامادە نییە سزای فرانک بدات لەبەر ئەوەی ئەو سندوقەی تەنها بۆ ڕزگارکردن لە سەرپێچی دروست کردبوو نەک بۆ سزادانی ڕاستەقینە. بەڵام فرانک بەهۆی لەدەستدانی خێزانەکەی دەیهەوێت بچێتە ناو سندوقەکەوە. لە لایەکی ترەوە دۆنا خەریکی قسەکردنە لەگەڵ جەید کە ئێستا خۆشی هاتووەتەوە و دەیەوێت دۆخەکەی بۆ ڕوون بکاتەوە، بەڵام بەهۆی ئەوەی جەید کەسێکی دەوڵەمەند و دروستکەری بەرنامەیە باوەڕ بەوە ناکات و پێی وایە کە شارۆچکەکە ژوورێکی هەڵهاتنە و لەلایەن تۆبی هاوڕێیەوە ڕێکخراوە. ئیثان لەگەڵ ڤیکتۆر قسە دەکات و بۆی دەردەکەوێت کە ڤیکتۆر پێی وایە دارەکان لە ماڵەکە نزیکتر دەبنەوە. هەروەها ئیثان باسی ئەو کوڕە زلسپیەی بۆ دەکات کە بینیویەتی. ڤیکتۆر زۆر سەرسام دەبێت. لە مەراسیمی ڕۆژی هەڵبژاردنەکەدا، جوڵی دژی دایک و باوکی دەڕوات و بڕیار دەدات لە ماڵە گشتیەکەدا بمێنێتەوە لەبری ئەوەی لەگەڵ خێزانەکەی لە خانوویەکی شارەکەدا بێت. جەید هەموو شتێک بە یاری وەردەگرێت تا کاتێک ناچار دەبێت بیباتە سەر گۆڕی هاوڕێکەی، بەو هیوایەی بۆی بسەلمێنێت کە ئەوەی ڕوودەدات ڕاستییە، پاشان دەیباتەوە ماڵەکەی خۆی. شەوەکەی، فرانک لەناو سندوقەکەدایە، لەلایەن ئەهریمەنەکانەوە دەکوژرێت. بەیانی دواتر جیم، ئیثان دەبات بۆ خواردنگەی شارۆچکەکە. لەوێ ڤیکتۆر وێنەی کوڕێکی پیشان دەدات کە کێشاویەتی و ئیثانیش پێی دەڵێت کە ئەوە هەمان ئەو کوڕەیە کە بینیویەتی. بۆمان دەردەکەوێت کە ڤیکتۆر بە منداڵی هاتۆتە شارۆچکەکە و دەبینین بە تەنها خۆی لەنێو تەرمی زۆرێک لە دانیشتوانی شارۆچکەکەوە وەستاوە. لەو کاتەدا ئەو کوڕە جل سپیە دەبینێت کە بانگهێشتی دەکات بۆ یاریکردن. جیم کە دەبینێت ڤیکتۆر لەگەڵ کوڕەکەی قسە دەکات زۆر توڕە دەبێت و پێی دەڵێت جارێکی تر هەرگیز لە کوڕەکەی نزیک نەبێتەوە. لە ماڵە گشتییەکەدا، جوڵی خەریکە پەشیمان دەبێتەوە کاتێک دەزانێت کە دانیشتوانی ئەوێ هەموو شتەکانیان لەگەڵ ئەوانی تر بەش دەکەن و بە شێوەیەکی کۆمەڵایەتی دەژین، بەڵام کاتێک دەبێتە هاوڕێ لەگەڵ فاتیمە تەواو دڵخۆش دەبێت. کاتێک تابێثا دێتە ئەوێ تووشی دەمەقاڵی دەبن، جوڵی پێی دەڵێت کەوا دەزانێت جیم و ئەو لێک جیا دەبنەوە، هەروەها بۆمان دەردەکەوێت کە پێشتر منداڵێکی کوڕیان لەدەست داوە و بەهۆیەوە بەنیازن لە یەکتر جیا ببنەوە. کاتێک تابێثا دەگەڕێتەوە ماڵەوە، لەگەڵ جیم تووشی دەمەقاڵە دەبێت، لەو کاتەشدا ڤیکتۆر ئیثان دەبات بۆ ئەوەی لە دارستانەکەدا بەدوای کوڕەکەدا بگەڕێن. لە دارستانەکەدا ڤیکتۆر دارێک پیشانی ئیثان دەدات و بە دارە گوێزەرەوەکە ناوی دەبات، کە دەتوانێت هەر شتێک بگوازێتەوە بۆ شوێنێکی هەڕەمەکی تر. جیم و تابێثا لە دارستانەکەدا بەدوای ئیثاندا دەگەڕێن، لەو کاتەدا لەلایەن سەگی کێوییەوە دەورە دەدرێن، بەڵام ڤیکتۆر بە دەمانچە دەیانترسێنێت و بە کوڕەکەیان دەگەنەوە. دواتر لەگەڵ بۆید دادەنیشن بۆ ئەوەی زیاتر دەربارەی یەکتر بزانن. لەو کاتەدا دەبینین سارا جارێکی تر گوێ.